وەڵایی قسەی خەلک ئەکید تەئسیری زۆر هەیە ئینسان دائیمەن محاولە کەت یعنی خو پارێزیت لە عالەم دائیمەن تشتێکی بکات یعنی تەماشای دوور بکات نە تشتێکی بکات سبەی پێشەمان بیت عالەم بەحسی بکات ئینسان دائیمەن بەڕێز بیت احترامی عالەمی بگریت خو بزانینە فەرق کەیفی پێنایەت نە ڕێز لێنێ و قسەکی خۆش بە ئسلوبێکی جوان. احتیمال لە مستەقبەلی ئینسان زیاتر ئیستیفادە لەو شتانە بکات. دانت Hollywood smile ت کردیە لای سەرێ بەس لۆ خوارێت نەکردیە؟ وەڵاهی سەرێم کردیە بزانم کا مورتاحم لێ ئەگەر ئەو بوو ان شاءاللە ماوەکی دیکە خوارێش دەکەم ان شاءاللە. باشە لۆ لە منت نەپرسی چ پەیوەندی بە تووە هەیە؟ ئینسان دائیما احترام مقابل زۆر مهمە هەر تشتێک یعنی چ قەیدی ئەتوو ڕەئیەکت هەیە ئەم دەتام جواب دەمەوە یعنی اعتیادیە زۆر لای من زۆر اعتیادیە. باشە ئێستا منیش بە هەمان شێوەی جەنابت هەمان شتم کردووە بەڵام کەسانێک هەن دەڵێن ئێ باشە ئەوە شت نەکردبایە یان ئەوەت لۆ کرد ئەوە جوان نییە ئەوە ناشیرنە ئێ باشە یانی یانی خەڵک بۆ لەسەر ئەو کەلتورە ڕاهاتووە هەمیشە قسە لەسەر ژیانی خەڵکی دیکە دەکات و کەسی واش هەیە بۆ نمونە ژیانی دەگۆڕێ بەس لەبەرەوەی کە خەڵک قسەی لەسەر نەکات. وەڵا ئینسان هەمیشە قەناعەتی بە خۆی هەبیت و سیقەی بە خۆی هەبیت ناتانی هەموو عالەمی ڕازی کەی 100%. فژیان ئەوهایە ئینسان دائیمەن تەفاولی هەبیت دائیمەن نەزرەکی جوان هەبیت لۆ ژیان یعنی مقابلیش ئەگەر ڕەئیەکی خراپ هەبیت ئەم باش هەبیت بە جوانی لێ وەرگیت و تەواو. باشە قوربان ئەو کەسانەی کە خەڵک قسەیان لەسەر دەکات و قسەکانیان کاریگەری هەیە لەسەری هۆکارەکەی چیە ئەو کەسە کەسێکی لاوازە؟ ئیستا ئەمن بەخۆم دائیمە ڕەئی هەمووان وەردەگرم زۆر جار ئیستیشارە لە برادەران دەکەم شتەکەی بەس ئەخیر ئەم قەراری خۆم دەدەم ئا قەراری خۆم دەدەم چەند شتێکی باشە لەو ژیانم زیاتر احتیمال لۆ من باشە لەوی خراپە ئەرێ وەڵا زۆر باشە کەسانێک هەن بوون بە کۆیلەی خەڵک لەسەر قسە یعنی کۆیلەی قسەی خەڵک یعنی خەڵک هەمیشە نا وامەکە لەبەرەوەی خەڵک وەها دەڵێ عەیبە جیرانەکەمان ئێ باشە ئەتوو یانی بۆ نابی بە خاوەنی قەراراتی خۆت بۆ نابی بە خۆت یانی خۆت بی هەمیشە با خۆت کاریگەری لەسەر خۆت هەبێ. بۆخۆی ئینسان مەفروزە شەخسیەی هەبیت و ڕەئی خۆی هەبیت و قەناعەتی خۆی هەبیت نابیت لە هەموو تشتەکانی قسەی وەرگریت لە هەموو تشت یعنی و احتیمال لەسەر بکە نا وەڵا ئەخیری قەراری خۆی بدە هەتا یعنی ناجح بی لە ژیان.